من سێوەنەژبا دێنم خەڵکی گوندی ئاروزەرم منم مناڵی و ئەوام دێتوە ئەبووە چوومە بۆ مەکتەب ئەبێ کەسێ باڵی پێما منی بەیانێ و بنیان بویانایە بۆ ماڵەوە زۆر حەزم لەم ئەربانانە بوو ئەم ئەرەبانە شەحنەیانە زۆر چاک ئەبێ خۆم ئەتوان مەیتر بەم ئەربانە بچم بۆ لای ماخۆمان بۆ لای ماخەڵۆم و ئەوان ئایتر پێویستم بە کەس نییە پام پێێنێت